بەنمایشکردنی کاری شانۆیی و کردنەوەی پێشەنگای کاری دەستی و شێوەکاری و گەڕانەوە بۆ فۆلکلۆر و کەلەپوری کۆنی کوردەواری لە شاری کۆیە، یادەکانی ئادار بە تایبەت ڕاپەڕین و پێشوازی جەژنی نەورۆز بەرز ڕاگیران. منداڵ لە ئێستاوە لەو قۆناغەوە ئاشنایەتی کولتوور و ڕەسەنایەتی باب و باپیرانیان بێ، بۆیە ئەمە لە پاڵ پەروەردەکردن گرنگی تەواو بە بۆنە نەتەوایی و نیشتیمانی و بۆنە کوردەوارەکان دەدەین. ستافی کۆمەڵگەی پەروەردەی کۆیە ساڵانە هەڵدەستین بە کردنەوەی ڤیستیڤاڵی نێرگز، ئەو ساڵ دووەم ساڵی ڤیستیڤاڵەکەمانە، لەو فیستیڤاڵە کۆمەڵێک کار و چالاکی نمایش دەکەین، چالاکیەکانمان بریتین لە چالاکی هونەری، چالاکی زانستی، چالاکی فۆلکلۆری، هەموو چالاکیەکانمان زۆر تایبەت و ناوازەیە. بەڵام خۆشبەختانە چالاکیە زۆر زۆر تایبەتەکەمان بریتیە لە چالاکیە فۆلکلۆریەکان. بە پێویستمان زانی لە ڕۆژێکی وادا درێتن مناسبەک بیتن هەم لە بۆ یادکردنەوەی ڕاپەڕینەکە هەمیش وەکو ئەوەی کە مناڵەکان هەستێکی وایان لەلا دروست بیتن کە ئەو ڤیستیڤاڵە لە ڕۆژێکی ئەوها لە دەکرێتن. کۆییەکان خوازیارن ئەم یادانە ببێتە هەوێنی ئاشتی و تەبایی نێوان هێز و لایەنە سیاسییەکان و هەوڵدانی زیاتر بۆ خزمەتی تەواوی هاوڵاتیان بەبێ جیاوازی. ئەکەیت لەبەرەی ئەو نەوانەی ئێستا هەتا برێی تۆزەک بێ بەشن لە چاو ئەو ڕەسەن و فۆلکلۆریایەتیە کە قەدیم هەبووە، ئەمەش وەکو ناساندنی ئەو کولتور و ڕەسەن و داب و نەریتانەی کە لە قەدیم هەبوونە پێشانی ئەو جیلە تازەی بدەین. ئەلێرە دیوەخانەکمان دانایە کە پێی هاتبوو لە خێزانی گەورە و خێزانی بچووک، جا کاکە مەمەدیش خێزانی گەورەیە بەشداری کردیە. تاقیکردنەوەکە چییە؟ چالاکی کیمیاییە. ئەوە تێکەڵاوەکان پێکهاتووە لە ئاو و زاهی و غاز لەگەڵ چەقش. ئەم بڕگەی ڤیستیڤاڵەکەمان پێکهاتووە لە خواردنە فۆلکلۆری کوردەوارییەکان کە دۆغەوایە، بریانییە، دۆڵمەی کۆییانە، کاردووە، ئەوانە هەموو خواردنەکانن کە باو و باپیرانمان خواردوویانە و ئێستاش ئەمڕۆ لە ڤیستیڤاڵەکەمان ئامادەمان کردووە. بوارەکی فیزیایی کارەباییمان دروست کردووە، ئەوەی بباتەوە هەدیەیەکی دەدەینێ. هەموو سارێ ئەمە هەموو سارێ ئەو ڤیستیڤاڵەی دەکەین و هەموو خوێندکارەک چالاکی خۆی دێنین لە کیمیا، فیزیا، ئەحیا هەموو دەرسەکان. تاقیکردنەوەکەم تاقیکردنەوەیەکی کیمیایە، ترش و تفتەکانە. ئەوە ڕەنگە، ئەو ڕەنگە دەکەینە ناو ئاوە، دەمانەوێت کاڵی کەینەوە دواتر. ترش و تفتە ڕەنگ ناگرن. من لە ڤیستیڤاڵی نێودەوڵەتی کۆمەڵگەی پەروەردەی کۆی ناحکومی بەشداریم کرد. بۆنەی مامۆستای عەرەبیمانەوە سلاڤا بیرۆکەیم دروستکردنی ئەم تابلۆیەم بۆ هات. ساڵانە و لە سەرەتای مانگی ئادار بە تایبەت لە ناوەندەکانی خوێندن و زانکۆ و پەیمانگاکان چالاکی بەهارە ڕێکدەخرێت و لەو ڕێگەیەوە کاری دەستی خوێندکاران و بەرهەم و تواناکانیان نیشان دەدرێت. لە قەزای کۆیەوە کاروان نازم، کەناڵی کەرکووک.